ئەمە بزانین ئەم جیاوازییە، هۆکاری ئەم جیاوازی کە لە نێوان ئەو داتایانەی کە حکوومەتی هەرێمی کوردستان و حکوومەتی ناوەندی بڵاوی کردەوە لەسەر ژمارەی کورسی و هەروەها ژمارەی دەنگدەران بۆ چییە گەڕێتەوە؟ تەبعی بەو پێی من ماوەیەکی درێژە لە بواری هەڵبژاردنا ئیش ئەکەم و یەکێکم لە لایەنگرانی فرەبازنەیی لە هەرێمی کوردستانا و نەمشاردۆتەوانێ نەک لە ئێستایا ماوەیەکی درێژە من هەموو دراسات و توێژینەوەکانم بۆ ئەوەیە کە هەرێمی کوردستان بەرەو فرەبازنەیی بڕوا لەبەر کۆمەڵێک فاکتەر کە ڕەنگە لێرە جێگەی باسکردن نەبێ ئەمە وای لێ کردم بەوەی کە لە دوای ئەوەی کە مناقەشەیەک دروست بوو لە نێوان یەک بازنەی و فرەبازنەیەوە پێ ئەچێت ئەگەر زۆرە هەرێمی کوردستان بەرەو چواربازنەی بڕوا ئەمە وای لێکردم کە هەست بەوە بکەم پێویستە کە وەختێ باست لە فرەبازنەی کرد بچی گەڕێتەوە بۆ مەسلەی ژمارەی دانیشتوان چکە بۆ لەبەرەوەی بازنە لەسەر ئەساسی ژمارەی دانیشتوان دیاریەکرێ گەر بێت و هەڵە هەبێ لە ژمارەی دانیشتوانە کەواتە هەڵە ئەبێت لە ژمارەی ئەو کورسیانەشی کە دیاری ئەکرێ بۆ هەر بازنەیەک. ئەمە چی ئەگەیەنێ؟ ئەمە وا ئەگەیەنێ کە ئێمە بەر لەوەی دەست بە هەڵبژاردن بکەین ناعەدالەتییەک لە ئینتخاباتا دروست بوو. یانی ئەوەی کە لە زمانی هەڵبژاردنا پێی وترێ عەدالەی ئینتخابی. عەدالەی ئینتخابی ئەگۆڕێ بۆ ناعەدالەتی لە ئینتخاباتا. بۆیە بۆی ڕێگە لەمە بگرین ئێمە سەیری ئەو ئامارانە ئەکەین کە لە هەرێمی کوردستان و لە عێراقا هەیە. لە هەرێمی کوردستانە دەستەی ئاماری سەر بە وەزارەتی پلاندانان ئامارێکی خەمڵێنراوی هەیە کە لە 2014 ەوە دەست پێکا بۆ 2020 ئەمە زۆر لایەن زۆر شوێن پشتی پێ ئەبەستێ لە هەمان کاتیشا وەزای پلاندانانی عێراق و حکوومەتی فدرالی عێراقی کە کۆمیسیۆنی عێراق پشتی پێ بەستێت ئەویش ئامارێکی تری هەیە تەبی ئەو ئامارەی کە حکوومەتی فدرالی عێراق پشتی پێ بەستێ ئامارێکی تاقیکراوەیەوە هەموو هەڵبژاردنەکانی ڕابردوو ئیعتمادی کردۆتە سەر ئەوە. بەڵام ئەمەی وەزارەتی پلاندانان لەبەرئەوەی ئێمە لە هەرێمی کوردستانە لە 92 یەکەمین انتخابات کراوە هەتاکو ئێستا هەرێمی کوردستان یەک باز نەبووە بۆیە مەسلەی پرسی دانیژماری دانیشتوان بە هەند وەرنەگیراوە گرنگ نەبووە ینی مەسلەیەک نەبوومانە بەڵام ئێستاکە کە ئێمە بەرەو فرەبازنی ڕۆین یەکەم شت کە پێویستە ئێمە جەختی لەسەر بکەینەوە مەسلەی ژمارەی دانیشتوانە بۆیە ئەوەی دەستەی ئامار ڕاستی من پیشانم دا هاتم ئەو دراسەیەم لەسەر کرد لەمەیە بۆم دەرکەوت کە جیاوازیەکی گەورە هەیە لە نێوان ئەو ئامار و ئەو داتایی کە دەستەی ئاماری هەرێم هەیەی لەگەڵ ئەوەی کە وەزارەتی پلاندانانی عێراق هەیەی و ئەگەر دوایی ئەم جیاوازیە بگۆڕی بیکەی بە کورسی هەشت کورسی فەرق هەیە لە نێوان پارێزگای سلێمانی و هەڵەبجە لەلایەک لەگەڵ پارێزگای دهۆک و هەولێر بۆیە بەڕاستی یاسادانەران مشەرعی کوردستان پێویستە ئاگدار بێ و ئێمە سەردانی سەرۆکی پەرلەمانمان کردو دوو جار و ئەم راپۆرتەمان گەیاندۆتە دەست بەڕێزی و قسەمان لەگەڵ زۆربەی زۆری ئەگەر نەڵێم هەموو فراکسیۆنەکانە کردووە و پێمان وتون وتومانە با کە بناغەدا ئەنین بۆ فرەبازنەیی با بناغەکە دروست بێت لەسەر بناغەیەکی هەڵە ئێمە دروست نەبێت چونکە دوایی ئەو بناغەیە کە بە هەڵە دانرا ڕاست ناکرێتەوە. باش feedback ی ئەوان بۆ ئەمەی چی بووە بۆ ئەم ڕاپۆرتەی ئێوە تەقدیمتان کردوون؟ feedback ئەوەیە کە ئەمە تەعمیم کراوە بەسەر ئەندام پەرلەمانەکانە بەڕێزی وای وت و ئێمەش لەگەڵ فراکسیۆنەکانیشا قسەمان کردووە لەگەڵ زۆر دەزگای ڕاگەیاندنا دیسانەوە قسەمان کردووە و بە بەردەوامی ئێمە لەو مناقەشەیەین بۆ ئەوەی کە ئاگامان لەوە بێت ئەمە ئەگەر بێت و بڕوات بەڕاستی دیسانەوە ئەنێ دۆخێکی تر دروست دەبێت وەک چۆن ئێستا کە باس لە پێکهاتە نەتەوەکانە کرێ ئەڵێ یانزە کورسی دانراوە و یانزە کورسەکە کەوتۆتە خزمەتی هێزێکی سیاسیەوە ئەمەش دیسانەوانێ تووشیوان کە جاوەکو کەسێک کە هەست بە بەرپسیارەتی ئەەکەم ئەوەیە کە من ئەوەم لەسرە ئاگاداریان بکەمەوە و هەمووشی لەم راپۆرتە بە ژمارە قساکەم یعنی ئەوە نییە ژمارەکان ئەگەر نە خۆم دامناوە نە هیچ بەڵام هاتووم بەراوردێکم کردووە لە دواییە کە بۆ ئەوی بیسەلمێنم کام ژمارەیان کام داتایان دروستترە نزیکترە لە واقعەوە هاتووم گەڕاومەتوانێ بۆ ژمارەی دەنگدەران ئەو ژمارەی دەنگدەرانی کە لە ڕیفراندۆمی 2017 کۆمیسیۆنی هەڵبژاردنی هەرێم بەکارێنا لەگەڵ ئەو داتایەی کە حکومەتی عێراقیش لە هەڵبژاردنی 2021 بەکارهێنا لەگەڵ ئەو داتایەشی کە کۆمیسیۆنی هەرێم لە 2018 لە سی نوێ بەکاری هێنا هەموو ئەمانەم هێناوە کە بەراوردم کردووە بۆم دەرکەوتووە کە ئەو داتایەی حکوومەتی فدرالی عێراق ڕاسترە نزیکترە وەک لەو داتایی کە دەستەی ئامار تەخمینی کردو و خەمڵاندنی بۆ باشە کاک ئارام ئەم جیاوازیە ئامانجی سیاسی لە پشتەوەیە یاخود بە شێوەیەکی گشتی سەرژمێریەکان لە جێی خۆیدا نەبوو کەمتەرخەمێکە لەلایەن ئەنجامدەرانی سەرژمێریەوە بووە؟ خۆی لەبەرەوەی کێشە کێشەی ئێمە سەرژمێریمان هەیە لە هەرێم و لە عێراقیشە لەبەرەوە وەزارەتی پلاندانە و دەستەی ئامار هاستاوە بە شێوەیەکی تەخمینی تعنی خەمڵاندوێتی یانی خەمڵاندن تەبعی بە هەندێک بەرنامە و پرۆگرام ئەمەی کردووە بەڵام مەسەلە لە هەموو هەڵبژاردنێکە دیارە مەسەلە هەڵبژاردنی کۆتایی پارێزگای سلێمانی هەدە کورسی بوو هەولێر پ کورسی بوو دهۆک یانزە کورسی بوو بەس لەم خەمڵانداگەر ئێمە پیادەی بکەین لە هەرێمی کوردستاندا مەسەلە هەرێمی کوردستان تەبعێ بە چوار بازنەوانێ پارێزگای سلێمانی 37 کورسی بەرەکەوێ پارێزگای هەولێری 37 بەرەکەوێ بە پێی ئەوەی داستەی ئامار تێگەی بەڵام ئەگەر بە پێی ئەوەی وەزارەتی پلاندانان بێ سلێمانی 39 کورسی بەرەکەوێ هەولێر 35 کورسی بەرەکەوێ ها لێرە ژمارەی دەنگدەرانیان بەڵێ بەڵێ نا بە پێی ئەو خەمڵاندنەی کە من بۆم کردووە کەواتە لێرە چوار کورسی فەرق هەیە بە هەمان شێوە بۆ پارێزگای دهۆکیش ئاوایە مەسەلا گەر ئەوەی دەستەی ئامار بێت ژمارەکە ڕوا بۆ 26 بەڵام بەوەی حکوومەتی فدرالی بێت ئەبێ بە 24 بۆ ڕەنگە ببێ بە 23 بۆیە ئەمە پرسێکی ڕاستە ڕەنگە لە شکڵا بە پرسێکی فەنی دەربکەوێت بەڵام ئەمە پێم وایە پرسێکی زۆر زۆر گرنگە و پێویستە بڕیاربەدەستان لە هەرێمی کوردستاندا ئەمە بە هەند وەربگرن و وەختێک ئێمە هەرێمی کوردستانەکەینە چوار بازنە هەرەوە نییە ئێمە بیکەینە چوار بازنە چونکە بۆ خاترەوەی ئێمە بتوانین دەستەبەری عەدالەتی انتخابی بکەین پێویستە ئێمە لەسەر ژماری دانیشتوان بە دروستی ڕابوەستین و کۆمەڵێک داتا هەیە ئێمە بێ کەشفی بکەین بزانین کام داتایان نزیکترە لە هەمویانەوە. کاک ئارام، پێت وا نییە ئەم جیاوازییەی کە لە نێوان ئەو دوو ژمارەیەدا هەیە، ئەو دوو ئامارەیە کە حکومەتی ناوەندی و حکومەتی هەرێم خستوویەتیە ڕوو، ئەوە بێت ئەوەی حکومەتی هەرێم کە نزیک نییە لە ڕاستی ئەوە بێت کە یاسای یاخود با بڵێین ناوی مردووان پاک نەکراوەتەوە، تۆماری مردووان پاک نەکراوەتەوە، تۆماری دەنگدان لە مردووان پاک نەکراوەتەوە، ئەوە بێ هۆکارەکە کە بەم شێوەیە جیاوازی هەیە لە ژمارەی دەنگدەرانە؟ ئەو پرسیارە هەقە لە وەزارەتی پلاندانان و دەستەی ئامار خۆی بکرێ بەڕاستی بە پێی ئەوە توێژینەوەی وەکو کە کردووتە و ڕاگەیاندنێک بەدواداچوونەی کردووتە. بە پێی من ژمارەم لەبەردەستە من مامەڵە لەگەڵ ڕەقەما ئەکەم لەگەڵ باشە. ژمارە ئەکەم بەڵام ئەو هۆکارەی کە لە پشتەوەیە بەڕاستی وەکو ڕاگەیاندکارێک وەک دەزگایەک پێویستە مەسەلە ئەوانەی لە دەستەی ئامارن بانگیان بکەن بڵێن ئەم خەمڵاندنە چۆن کراوە لەسەر چ ئەساسێک کراوە بۆ ئەو جیاوازیە لە نێوان پارێزگای سلێمانی و هەولێرە هەتا هاتووە کەمە بێتوانێ هەتا کەمە بێتوانێت تا ئەو ڕادەی ئیتر دڵنیام لەوەی ئەگەر بەم ئامارە خەمڵاندنی تر بکرێ ئەگەر هەولێر نەچێتە پێش سلێمانی وەکو ژمارەی دانیشتوان ڕەنگە هەر وەکو یەک دەرچن بۆیە ئەمە پێویستی بە بەدواداچوون هەیە لە وەزارەتی پلاندانانی هەرێمی کوردستان و دەستەی ئامار کە من هیوادارم ئێوە ئەو هەنگاوە بنێن بۆ ئەوەی ئەو شتە زیاتر یەکلا ببێتەوانێ کە ئەمە لە کوێ و سەرچاوەی گرتوو و هۆکارەکانی چین. باشە کاک ئارام ئەو بەدواداچوونەی کەوا بەڕێزتان کردووتە پێشکەشی لایەنی پەیوەندیدارت کردووە وەڵامی ئەوان چی بووە ئەگەر پێشکەشت کردووە؟ تەبعی وەڵامی ئەوان پۆزەتیڤە بەڵام خۆت دەزانی مەسەلە لەگەڵ سەرۆکایەتیە ئەبێ قسە بکرێ سەرۆک ئەبێ لەگەڵ سەرۆکایەتیا قسە بکە دواتر لەگەڵ فراکسیۆنەکانەوە دواتریش لەگەڵ کۆمیسیۆنە چونکە کۆمیسیۆن لایەنێکی پەیوەندیدارە و ئەبێ تەبعی قسە لەگەڵ وەزارەتی پلاندانان و دەستەی ئامار و هەموو ئەمانە ئەمە بەدواداچوونی ئەوێ و پرسێکی گرنگە ئەوەی کە لەسەر ئێمەیە بەڕاستی کەشفمان کردەوە وەکو ڕێکخراوێکی NGO ی سەربەخۆ کە ئێمە بەڕاستی هیچ بەرژەوەندێکمان نییە لەوەی کە بڵێن ئەمە لە خزمەت ئەوە لە خزمەت ئێمە مانەوێت عەدالەتی ئینتخابی تەحقیق بێ عەدالەتی ئینتخابیش لەو کاتۆ تەحقیق بێ بە تایبەتی کە وڵات هەرێم بوو بە فرە بازنەیی ئەبێت مەوزوعی بازنەکان چونکە مەسلەی ڕسمی بازنە نەک لێرە لە هەموو دنیاە کێشەی لەسرە کێشەی هەیە هەر هێزێک ئەوێ ڕایکێشێ بەلای خۆیان بۆیە ئەوەی کە لەسەر ئێمەیە ئاگدارکردنەوەیە و بە ژمارە و بە داتا خستومانەتە ڕوو پێشمان خۆشە ئەگەر یەکێک ئەڵێ وا نییە وەڵاممان باتەوانێ و شتێکی ترمان پیشان باشە بە پێی توێژینەوەی کە ئێوە کردوتان وەکو پەیمانگاکەتان جیاوازی ئەو دوو داتایە زیاترە لە 600 هەزار کەس کە ئەمە بێگومان ژمارێکی کەم نییە ئەمە چ کاریگەریەکی لەسەر پرۆسی دەنگدانە بێت؟ ئەمە. کاریگەرەکەی ئەوە بێت تۆ پێشەوەی دەست بە هەڵبژاردن بکەی هەشت کورسیت لە دەست داوە ینی هەشت کورسی هی تۆ نییە ینی خۆی هەرێمی کوردستان دەمێکە بە و کێشانەوە ئەناڵێنێ ینی بۆیە بۆ ئەوی ئەمە دووبارە نەبێتەوە بۆی دوای ناڵێن ئاه چیمان کرد خۆزگەوا نەبوایە کە هەموو جارێ ئەم قسەیەمە بیستین لە سیاسیەکان و لە خەڵکێک کە لە دوای ئەوەی کەشتەکە ڕوەدات ئەجا وساکە هەست بە شتەکەکەن بۆیە یعنی ناکرێت تۆ بەر لەوەی هەڵبژاردن دەست پێ بکات هەش کورسی تاقیق بوو بێت و جیاوازی بێت ئێستاکە وەسائل و تەکنۆلۆژیا لە ئاستێکە ئەتوانێت بە ئاسانی ئەو شتە دیاری بکە بۆیە ئەمە یەکێکە لە کێشە گەورەکان و ئەمە ئەم هەش کورسیە زۆرە چکە لەبەرەوەی هەش کورسی بە نسبەت پەرلەمانی کوردستانەوانێ زۆر زۆر ئەک هەر بۆیە پێویستە معالەجەی بکرێت و بە دۆداچوونی بۆ بکرێ و خەمی بخورێ بەڕاستی ئەمە لە خەمێکەوە هاتووە بەوەی کە ئەمانەوێت کێ بێ خەمی ئەوە بخوات؟ لایەنە پەیوەندیدارەکان ئێمە وەکو ڕێکخراوێکی ناحکومی NGO توانیمانە ئەوە بکەین کە بەڕاستی خۆی بواە دەستگای هەڵبژاردنی حیزبەکانەوان بکردایە بەڕاستی بواە سەندەری توێژینەوەی پەرلەمان ئەم شتانەی بکردایە بەڵام بە هەر حاڵ کە ئەوان نیان کردو فەرقی چیە ئەو ئێمە کردومانە بەڵام گرنگەیە بەدواداچوون بکرێت لە ناوەندەکانی بڕیار بەدەستەوە ینی ئەو ناوەندانەی کە مەسەلە لە سەرۆکایەتی پەرلەمانەوانێ لە وەزارەتی پلاندانان مەسەلە بەدواداچوون بکەن لە کۆمیسیۆن دیسانوانێ لایەنێک کە پەیوەندی بەم پرسەوە هەیە چکە ئەمانە مەسەلە تۆ هەش کورسی لە شوێنەکە جیاوازیە بێ لە هەرێمێکە بەڕاستی ژمارەیە ژمارەیەکی زۆریشە بۆیە ناوەندەکانی بڕاردان ئەبێ بەدواداچوون بۆ بکەن و چیش بکەوێتە سەر ئێمە وەکو ئەوەی کە بتوانین ئەم پرسە یەکلایی بکەینەوانێ ئێمە ئامادەین. باشە کاک ئارام بە بڕوای تۆ گەر سیستمی هەڵبژاردن بکرێتە فرەبازنەیی ئەم جیاوازیە کەم دەکاتەوە هەق دەگەڕێنێتەوە بە تەواوی پارێزگاکان و تەواوی ناوچەکانی هەرێمی کوردستان لە ڕووی مافی دەنگدان و واروا ژمارەی کورسیەکانیش؟ تەبعی یەک بازنەیی لە دنیایا بای نەماوە. بەڵێ. یانی خۆ مەسەلە ئەمە مۆد و شت نییە بڵێ ئەمە کراسە و ئەمە مۆبایل و شتی وایە بەڵام بەپێی ئەو ئەزموون و خیبرەی کە مرۆڤایەتی و کۆمەڵگاکان ممارەسەیان ئەکەن دنیا هەمووی بەرەو بچووکبوونەوەی فرە بازنەش ئەڕوات یعنی هەتا بازنەی مامناوەنجیش و ئەمانەش بەرەو کەمبوونەوە ئەڕوا بۆیە ئێمە زۆر دەمێکانی باس لەواکەین کە هەرێمی کوردستان نەک بڵێن لۆکو چاولێکەری لەبەرەوەی کە فلان وڵات توای کردو ئێمەش ئەوە بکەینەوە چکە مەسلەی هەڵبژاردن مەسلەیەکی ترە ئەوە نییە بە چاولێکەری تۆ بتوانیت شتێکی باش بەرهەم بێنی بەڵام مرۆڤایەتی بەرەو فرەبازنەیی ئەڕوا و یەک بازنەیی بێجگە لە ئیسرائیل لە هیچ شوێنێکی دنیا یەک بازنەیی نەماوە و ئەبوایە هەرێمی کوردستان زۆر زوو ئەم یەک بازنەیی بکردایە بەرەو فرە بازنەیی ئێمە لە من لە 2019 دراسێکم کردووە باز لەواکەم کە هەرێمی کوردستان بێ بە سیستەمەکە بێ بە سیستمێکی تێکەڵاو واتە فرەبازنەیی لەسەر ئەستنانە قەزاکانی ئێمە هاوڕیان یانی ئەگەر ئێمە بمانەوێ مەسەلە دەور بدەین بە قەزا چونکە ئێستا زۆر قسە هەیە جیاوازێکی زۆر هەیە لە نێوان شاری گەورە لەگەڵ دەرەوەی شارەکان لەسەر یەکێک لەو وەسایلانەی کە تۆ توانی بەکاربێنی دەور بدەی بە قەزا قەزا بکەی بە بنەما قەزا بکەی بە بازنەی هەڵبژاردن کەسایەتی بۆ گەڕێتەوە ئەبێ بە مەرکەز ئەبێ بەوەی کە دەوری هەبێ لە ڕووی گەشە سەندنەوە وەنیە دەوری هەیە یعنی سیستمی هەڵبژاردن مەوزوعێکی زۆر مهمە کە بەداخەوە بەڕاستی بڕیاربەدەستانی ئەم کۆمەڵگایە هێشتاکە لە ئەهمیەتی ئەو مەوزوعە تێنەگەیشتوون پاڵیان لێیاوەتەوە یەک بازنەیی و ئیتر با بڕوا و تەواو یعنی کە تۆ دێیت وڵات دەکەی بە فرە بازنەیی کەواتە دۆ ئەبێ موئەسەسات دروست بکەی ئەبێ داتاو هەبێ ئەبێ دامەزراوەت هەبێ ئەبێت خەم بخۆی مشوور بخۆی کەواتە یعنی چی یعنی ژێرخانی دروستکردنی دەوڵەت کە موئەسەساتە بەڕاستی بۆ دروست ئەبێ ئەبێ دروستی بکەی ناچارە دەکات دروستی بکەی ئێ کە تۆ ئەمە بکەی کەواتە چیەکەی کەواتە توانیت لە ڕووی موئەسەساتیەوانێ پەرە بە هەرێمی کوردستان و بە وڵات و بە دەوڵەت بێ ئەگەر دەوڵەتداری ئەەکەی ئەگەر دەوڵەتداریش ناکەی بۆ خۆت بڕۆ با هەریەک بازنەی بێ نە ژمارەی دانیشتوان گرنگی هەیە نە هیچ شتێک نە داتا ئەوسا کە ڕۆڵی ئەمێنێ ئەی بەڕاستی ئەمە وەک وایە ئێمە لە بازنەیەکی داخراوە باشە ئەسوڕێینەوە. کاک ئارام کەواتە وەکو خۆشت پێشتر ئاماژەت پێدا بۆ سەلماندنی ئەوەی کە کام یەک لەم دوو داتایە ڕاستن یاخود نزیکن لە ڕاستیەوە پێویستەکە ئێمە پشت بە داتای حکومەتی ناوەند ببەستین ئەگەر هاتوو ئەم حکومەتی هەرێم هیچ خەمێکی لەمە نەخواردووە ئەم داتایانە پێداچوونەوەی پێدا نەکرد ئەوە ڕێگا دروستەکەیە کە تەنها پشت بەوە ببەستین بە حکومەتی فیدراڵی؟ بە دڵنیایی من بە ئەرقام هاتووم سێ داتام هێناوە هی کۆمیسیۆن کە لە 2017 بۆ ڕیفراندۆم بەکاریێناوە و لە 2018 بۆ هەڵبژاردنی خولی پێنجەم بەکاریێناوە لەگەڵ هەڵبژاردنی دەی دەی 2021 یعنی ئەم داتانەم هەمووی هێناوە ئیشم لەسەر کردووە بەراوردم کردووە لەگەڵ ئەوەی دەستەی ئامار لەگەڵ ئەوەی وەزارەتی پلاندانانی عێراقیە لە دواییە دەرکەوتووە ئەوەی حکوومەتی پلاندانانی وەزارەتی پلاندانانی عێراق دروستە ڕاستە لەو داتانەی کە لە هەموو هەڵبژاردن و ڕەفراندۆمەکەی هەرێمی کوردستاندا بەکار هاتووە یان لەبەرەوە سەلماندنەکە لەسەر ئەساسی ئەوەیە بۆیە پێویستە هەموو ئەمانە هۆکارن بۆی کە ئێمە بتوانین پشت بەوە ببەستین بەو بەڵێ داتایانەی بەڵێ حکومەتی لەبەرەوە فیدراڵی. ئەگەر هەرێمی کوردستان بووە چواربازنە پێویستە بەڕاستی قبوڵ نەکرێ بەوەی کە ئەوەی ئاماری دەستەی هەرێم بەکاربێنرێت ئەگەر ئەوەی ئاماری دەستەی هەرێم بەکاربێنرێ دەستەی ئاماری هەرێم بەکاربێنرێت بەڕاستی لێرەوە خەوشێکی گەورە نەعادالەتێکی گەورە لە ئەساسەوە دروست دەبێ لە دواییا کە ڕۆیشت بەڕاستی ئەو ساکە هەر بۆمان ڕاست ناکرێتەوانێ و هەرەبێ بڵین خۆزگە ئەو کاتە کە ئێستایە بمانتوانیایە هەوڵێکی بۆ بدەین. ڕاستە باشە زۆر کاک سوپاس. ئارام عەفو هەنار پرسیارتان کۆتا زۆرە پرسیارم دیارە. باس لەوە بکەین کە ئەمڕۆ کۆبوونەوەی ژوور و دەزگای هەڵبژاردنی لایەنە سیاسیەکان ئەنجام دەدرێت لەسەر کۆی پرسی هەڵبژاردن وەکو بەڕێوبەری پەیمانگای کوردی بۆ هەڵبژاردن پێشنیار کراوە کە باس لەم جیاوازیش بکرێت لە ڕووی ئامار و داتاکانی کورسی هەڵبژاردن و ژماری دەنگدەران؟ ئەوەی کە من بیستومە ئەوان باز لە تازەکردنەوەی کۆمیسیۆنەکەن باز لە تۆماری دەنگدەرانەکەن ڕاستە و باز لە هەمواری یاسایی هەڵبژاردنەکەن و باز لە دیاریکردنی وادەی کاتی هەڵبژاردن و هەڵبژاردن، کاتی بەڵێ. هەڵبژاردنەکەن من حەزەکەم ڕاستگۆیانە قسە بکەم ئەویش ئەوەیە کە هەڵبژاردن دواکەوێ بەڵێ. و هەڵبژاردن خراوەتە مانگی پێنج لەبەرئەوە بەڕاستیەوە پێویستی بە کۆبوونەوە نییە بەڵام بەس ڕاگەیاندنەکەی ماوە سەبارەت بە تۆماری دەنگدەران من پێم وایە تۆماری دەنگدەران پاک ناکرێتەوە و هەوڵێکی جدی نەبووە و نییە بۆ ئەوەی لەم ماوە کەمەیە بتواندرێت تۆماری دەنگدەران پاک بکرێتەوە بۆیە ئەمە ڕەنگە بکرێ بە پاساوێک بۆ دواخستنی پەرلەمان بۆ دواخستنی هەڵبژاردنی پەرلەمان ئەگەر نا کۆمیسیۆن کۆمیسیۆنەکەمان کۆمیسیۆنێکی هەمیشەییە کۆمیسیۆنێکی کاتی نییە بەڵێ بەس بۆ کاتی هەڵبژاردنەکە دروست دەکرێت و دوایی هەڵوەشێنرێتەوە لە ماوەی ڕابردووە پرسیارێن لێ بکەن بزانن چەند ئیشیان کردووە لەسەر پاکردنەوەی تۆماری دەنگدەران کە من دڵنیام ئیشیان نەکردووە هەر بۆیە مەوزوعی تۆماری دەنگدەران و ناوی مردوو ناوی دووبارەش ئەمە جگە لە زەریعە و لە پاساوێک بۆ ئەوەی هەڵبژاردنی پێ دوابخرێ من پێم وایە شتێکی تری وا نییە. ئەمێنێتەوە سەر ئەوەی کۆمیسیۆن، کۆمیسیۆن بەڕاستی ئەبوایە لە ماوەی ڕابردووە تازە بکرایەتەوانێ ئێستاکە هێزەکان ڕێکەوتون لەسەرەوەی کە تەمدید بکرێتەوانێ کە پێم وایە لە ڕووی یاساییەوە هەنگاوێکی باش نییە مەوزوعی تەمدید کردن کە لە یاساکەشا یاسایی کۆمیسیۆنا هیچ بڕگە و مادەیەکی تیا نییە باز لە تەمدیدی ئەنجومەنی کۆمیسیاران بکاتەوە ئیتر چییە مێنێ نازانم ئەوانی تر بۆچی کۆبوونەتەوە. ڕاستە زۆر سپاس ئارام جەمال بەڕێوبەری پەیمانگای کوردی بۆ هەڵبژاردن سپاس بۆ ئامادەبوون سپاس بۆ ڕوونکردنەوەکانت بۆ ئێمە بەخێر هاتی.